سلاوتان لە بێ فێرخوازانی پۆلی پێنجەم کاتتان باش لە وانەی دووهەم بەشی پێنجەم وانەی کۆمەڵایەتی پۆلی پێنج بەشی جیۆگرافیا باس لە پڕۆژەکانی ئاوگلدانەوە یاخود بەنداوەکانی هەرێمی کوردستان دەکەین. هەڵبەت وانەی ڕابردوو باسمان لە سەرچاوەکانی هەرێمی سەرچاوەکانی ئاو کرد لە هەرێمی کوردستاندا و باسمان لەوە کرد کە سێ شێوەی ئاومان هەبوو: ئاوی بەفر و باران، ئاوی سەرزەوی و ئاوی ژێرزەوی. و باسمان لەوە کرد کە هەرێمی کوردستان دەوڵەمەندە بە ئاوی سەرزەوی، لەبەرەوەی ڕووباری دیزلە و پێنج لقی ڕووباری دیزلە بە هەرێمی کوردستاندا تێپەڕ دەبن. لەم وانەیە دەباز لەو پرۆژانەی ئاو دەکەین کە لەسەر ڕووباری دیزلە و پێنج لقەکەی ڕووباری دیزلە لە هەرێمی کوردستاندا دروست کراون، ئەو بەنداوانەی کە لەسەر ئەم لقاونە و لەسەر ڕووباری دیزلە دروست کراون. بەڵام پرۆژەی ئاوگلدانەوە چییە؟ پرۆژەی ئاوگلدانەوە پرۆژەیەکی دەستکردە، مرۆڤ بە مەبەست دروستی دەکات بۆ کۆکردنەوەی ئاو یاخود گلدانەوەی ئاو، دواتر بۆ ئەوەی دواتر بەکاری بێنێتەوە بۆ مەبەستی زۆر ئاو زۆر، بۆ نمونە بۆ مەبەستی ئاودێری، بۆ مەبەستی ڕاوەماسی گەشت و گوزار، بۆ مەبەستەکانی دیکە وەکو کارە باش. گرنگترین پرۆژەکانی گلدانەوەی ئاو ئەمانن: یەکەمیان بەنداوی دووکان، بەنداوی دەربەندی خان، بەنداوی حەمرین، بەربەستی دوبزو و بەنداوی ئاسکی مووسڵ کە ئێمە ئێستا باسیان دەکەین. یەکەمیان بەنداوی دووکان. بەنداوی دووکان لە سەرزەی بچووک دروست کراوە لە پارێزگای سلێمانی کە توانای گلدانەوەی 6.8 میلیارد مەتر سێجە ئاوی هەیە. هەڵبەت ئەم بەنداوە لە کۆتایی پەنجاکانی سەدەی ڕابردوو دەستکرا بە دروستکردنی لە سەردەمی پاشاتی ساڵی 1959 ساڵی 1963 تەواو بووە. و دووەم بەنداو بەنداوی دەربەندی خانە کە ئەمە لەسەر زەی سیروان دروست کراوە. بەنداوی دووکانە سەر زەی بچووک بوو، بەڵام بەنداوی دەربەندی خانە لەسەر زەی سیروان دروست کراوە لە پارێزگای دیالە و توانای گلدانەوەی 3 میلیارد مەتر سێجە ئاوی هەیە. یەکێک دی لە بەنداوەکان بەنداوی حەمرینە کە لەسەر زەی سیروان دروست کراوە لە پارێزگای دیالە بە هەمان شێوە کە توانای گلدانەوەی 2.5 میلیارد مەتر سێجە ئاوی هەیە. ئەم وێنەیەکی بەنداوەکەیە. هەروەها چوارەم بەنداویان بەنداوی دوبسە یاخود بەربەستی دوبس کە ئەم بەربەستە لەسەر زەی بچووک دروست کراوە لە پارێزگای کەرکووک و مەبەست لە دروستکردنی ئەوەیە کە بتوانێت ئاستەکەی بەرز بێتەوە و بچێتە جۆگەکانی پشت بەربەستەکە و زەوی کشتوکاڵەکان ئاو بدات. هەروەها کۆتا بەنداو بەنداوی ئاسکی مووسڵە کە گەورەترین بەنداوە لە هەرێمی کوردستاندا، ئەم بەنداوە لەسەر ڕووباری دیزلە دروست کراوە لە پارێزگای نینەوە، توانای گلدانەوەی 8.7 میلیارد مەتر سێجە ئاوی هەیە. و لێرەدا باز لە سوود و بایەخی بەنداوەکان دەکەین لە هەرێمی کوردستان یاخود بە شێشی گشتی. یەکەمیان بۆ بەرهەمهێنانی وزەی کارەبا، واتە لە ڕێگەی ئەم ئاوەی کە لە بەنداوەکاندا دەکرێت وزەی کارەبا بەرهەم بێنرێ و کارەبای خەڵک یاخود دانیشتوان دابین بکرێت. هەروەها یەکێکی دیکە لە سوودەکانی دوورخستنەوەی شار لە مەترسی لافاو. ئەگەر بێت و ئەم بەنداوانە نەبن، زۆر جار شارەکان بەتایبەت شاری مووسڵ دەکەوێتە بەر مەترسی لافاوە بەهۆی ئەو باران و بەفرە زۆری کە لە چیاکانی باکووری کوردستان دەبارێت. زۆر جار ئەگەر بێت و ئەم بەنداوی مووسڵ نەبایە، ڕەنگە شاری مووسڵ ژێر لافاو کەوتە بە. بە شێش گشتی یەکێکی دیکە لە سوودەکانی بەنداو دوورخستنەوەی شارە لە شارەکان لە مەترسی لافاو. هەروەها یەکێکی دیکە لە مەبەستەکانی یاخود لە سوودەکانی بەنداو گەشت و گوزارە بەهۆی ئەو سەوزایی کە لە دەوروبەری بەنداوەکان دروست دەبێت، ساڵانە بە هەزاران خەڵک ڕوو لە بەنداوەکانی هەرێمی کوردستان دەکات، یاخود بە شێشی گشتی بەنداو سوودێکی زۆری هەیە بۆ گەشت و گوزار. هەروەها یەکێکی دیکە لە سوود و بایەخەکانی بەنداو ئەوەیە کە بۆ ئاودێری کشتوکاڵ بەکار دەهێنرێت بەتایبەت لە وەرزی هاویندا. ئەم ئاوەی کە لە بەنداوەکاندا کۆکراوەتەوە دواتر لە وەرزی هاویندا بەردەدرێت بۆ ئەوەی زەوی کشتوکاڵەکان ئەوانەی نزمترن لە ئاستی بەنداوەکە ئاو بدرێت. پێی یەکێکی دیکە لە سوودەکانی بەخێوکردن و ڕاوکردنی ماسی، واتە لەو بەنداواندا سامانی ماسی هەیە کە سوودێکی ئابووری گرنگی هەیە بۆ بەشێک لە دانیشتوان. لەم وانەدا باسمان لەوە کرد کە پرۆژەکانی ئاوگلدانەوە پرۆژانن کە مرۆڤ بە مەبەستی کۆکردنەوە ئاو دروستی کردوون و بۆ ئەوی دواتر بەکاری بهێنێتەوە بۆ مەبەستی زۆر ئاو زۆر. گرنگترین پرۆژەکانی ئاوگلدانەوەی هەرێمی کوردستان بریتی بوون لە بەنداوی دووکان، بەنداوی دەربەندی خان، بەنداوی حەمرین، بەربەستی دوبسو، بەنداوی ئاسکی مووسڵ. سوپاس بۆ ئێوە.